کە لە دەوری کۆبێتەوە بۆ شەڕێکی یەکلاکەرەوە بەرەو ڕووی موسڵمانان دێن. لەو کاتەشا سوپای موسڵمانەکان کە ئەستەموڵیان ئازاد کردووە هەواڵی هاتنی دەجاریان پێدەگا دەگەڕێنەوە بەرەو شام. موسڵمانان خۆیان قایمەکەن لە شاری مەککە و مەدینە و قودسە. قیادەی موسڵمانان خۆی لەو سێ شوێنەیە قایمەکە. دەجالیش بەخۆی و قواتەکەیەوە کە دێ ئەو خەڵکی کە ئەمێنێتەوە موسڵمانە بن بە دوو بەشەوە، یا ئەوەیە بێ شوێن دەجال کوێیانە بێ لە دەستی هەڵبێت. لە حەدیثێکە کە شەریک بۆمانە گێڕێتەوە دەڵێت پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرموویەتی لەیەفیڕەنە الناس من الدجال في الجبال. ئەفەرمێ خەڵک لە دەستی دەجال بۆ چیاکان هەڵدێن، بۆ ناو ئەشکەوت و چیاکان هەڵدێن خۆیان شانەوە بۆی نەکەونە دەستەوەی کە ئەوێ ئیمانەکەی پارێزێ ڕوبەڕووی دەجال نەبێتەوە مەجبورە پەنا بۆ چیاکان بەرێ، پەنا بۆ ئەو شوێنە چەپانە بەرێکەوە ئاشکرانی و سوپای دەجال ناتوانێت یەکسەر بیانگرێتەوە. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم خوای لەسەر بێ فەرمێ لە ڕوایەتێکە کە ئەبوو هورەیرە بۆمانە گێڕێتەوە فەرمێ یأتی المەسیح من قبل المشرق. مەسیحی دەجال لە لای خۆر هەڵاتەوە دێ وهمته المدینە، یەکەم شوێن کە ئەوێ بچێ بیگرێ و پەلاماریدا بەرەو پایتەختی موسڵمانان کە شاری مەدینەیە، یاخود گەورەترین و قائمترین قەڵای موسڵمانان کە شاری مەدینەیە هەتا ئەخیری قیامەتی شەروا دەمێنێتەوە یەکسەر ئەوێ بێ پەلاماری ئەوێ بە. حتى إذا جاء دبر أحد پێغەمبەر صلی الله علیه و سلم تا گەیشتە پشتی چیای ئوحدەوە تەلەقته المەلائکە، مەلائکەت بەرەو ڕووی ئەڕۆن فضربت وجهه دەکێشن بە دەم و چاویە قیبەلە شام ڕووی وەردەگێڕن بەرەو شام. هنالك يهلك هنالك يهلك. پێغەمبەر صلی الله علیه و سلم لە شام تیاچێ لە شام تیاچێ. حوزەیفەی یەمانی لە پێغەمبەر صلی الله علیه و سلم بۆمانە گێڕێتەوە سەبارەت بە حاڵی ئەو موسڵمانانی کە گەمارۆ دراون لەگەڵ محەممەدی مادیە لە ڕۆژەکانی ئەخیرە ئاخر ڕۆژی گەمارۆکە کە ئیتر ئەمە عمری دەجال تاو بووە، وایان لێ هاتۆ موسڵمانەکان ئەمەندە شەکەت بوون لە برسا بە هەزار حاڵێ ئەتوانن هەستن بۆ نوێژکردن، بۆ نوێژی بەیانی لە بێهێزی و لە گرانیە، لە قات و قڕیە، لە برسێتیە. پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێ فيقول بعض المؤمنين لبعض، موسڵمانەکان هەندێکیان بە هەندێک تریان ئەڵێن ما تنتظرون، چاوەڕێی چیەکەنەوە زیاتر؟ أن تلحقوا بإخوانكم في مرضات ربكم. هەر شەهید یەکەنیە دەبای مژک و براکانی کەمان شەهید بین، نەک بە برسێتی لێرەیە بمرین. من كان عنده فضل طعام فليعد به على أخيه. کێ تۆزێ خواردن ماوە لە ماڵیان لەگەڵ یا حەج پارچە خواردنێ بێبێن هەر هەمووی بە یەک جار کۆکەنەوە بیخۆین بیا بە براکەی بەشی ئەویشی لێبا تا تۆزێ هێزمان تێبێتەوە بۆ ئەوەی نوێژی بەیانی بکەین. صلوا حين ينفجر الفجر، کاتێککە خۆرەڵات نوێژەکەمان بکەین و عەجلوا الصلاة ثم أقبلوا على عدوكم. نوێژەکەشتان بە پەلە بکەن اینجا بڕۆن پەلاماری دوژمنەکە بن، با یەکجار یا شەهید دەبین یا خۆی گەورە دەریۆکمان لێکاتەوە. ئاخر ڕۆژ دوای ئەوەی کە ساڵەکە و مانگەکە و هەفتەکە و سیح ڕۆژەکەش تەواو بێت، لە ئاخر ڕۆژە ئەمە ئاخر قەراریانە موسڵمانەکە. قامەت دەکرێت، بانگە درێ قامەت دەکرێت بۆ ئەوەی نوێژی بەیانی بکرێت. دەمە و بەیانە ئالێرەدا خوای تەبارەک وەتەعالە ڕێڕەوی باس و مەسەلەکان هەر هەموو ئەگۆڕن. پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی وئیمامهم رجل صالح، ئەڵێ لەو ڕۆژەیە پێشەوای موسڵمانان پیاوێکی صالحە، ئەو پیاوەی کە خۆی لە حەدیثەکانی کە باسێکە محەممەدی مەهدیە. فبينما إمامهم قد تقدم يصلي بهم الصبح، کاتێک کە ئیمامەکە پێشکەوتۆ بۆی پێشنوێژی نوێژی بەیانیان بۆ بکات إذ نزل عليهم عيسى بن مريم الصبح. لەو بەرە بەیانەیە عیسای کوڕی مەریەم دابەزێتە خوارەوە بە فەرمانی خۆ. ذلك الإمام ينكث يمشي القهقري ليتقدم عيسى يصلي بهم. بۆیە ڕێک محەممەدی مادی پێی شەرمە و پێغەمبەرێک دابەزی و عیسای سەلامی خوای لێبێ، یەکێکە لە ئولی العەزم لە پێنج پێغەمبەرە هەڵبژاردەکەیە. ڕێک محەممەدی مادی بە هەنگاو يمشي القهقري دواوە دوا بە دوا دێتە دواوە لە فەرمی قوربان جەناب پێشکەوە. عیساش سەلامی خوای لێبێ فيضع عيسى يده بين كتفيه. پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێ عیسا دەزەخاتە بنێو هەردوو شانی محەممەدی مادی وڵێ مێرە دواوە. ثم يقول له تقدم جناب پێشکەوە فصلي، تۆ پێش نوێژەکە بکە فإنها لك أقيمت، قامت بۆ تۆ کراوە، تۆ لە پێشەوەی قامەتەکە بۆ تۆ کراوە هەر بێ جناب لە پێشەوەی. عیسا نوێژ لە دوای محەممەدی مەهدیەوەکە سەلامی خوایان لێبێ. فيصلي بهم، محەممەدی مادی پێش نوێژەکەیان بۆکە. فيصلي بهم إمامهم، ئیمامەکەی خۆیان پێش نوێژەکەیان بۆکە. فإذا انصرف، کاتێکە لە نوێژ بوونەوە قال عيسى عليه السلام افتحوا الباب. دەی اینجا دەرگاکانی قودس بکەنەوە لە ڕووی دەجالە. فيفتح وراءه الدجال معه 70,000 يهودي. کە دەرگاکانە کرێتەوە دەجال وەستاوە 70,000 جوولەکە لەگەڵیا وەستاوە دەرگای قودس. ئەو قودسەی کە ئیسا شەڕی لەسەرەکەن، ئیستا ژێری مزگەوتەکان هەر هەموو بۆش کردو ئەیانەوێ بیتەپێنن.
7,000 جوولەکەی تایە لەگەڵایە و تەڵقی مزگەوتەکەی داوە كلهم ذو سيف محلى وساج هەر هەموو سیلاح و شمشێر و ئەسلحە و کاتە چییە بەدەستیانەوە خۆیان ڕازانەوە بۆ شەڕ هەراموو فإذا نظر إليه الدجال في مصاصر الدجال دروزن مسيحي الدجال كسيري مسيحي راسقيناك كسيري عيسى راسقيناك أم بناوي عيسى وخوي كردو بخوا كاتك عيسى راسقيناك على كأو راسي الله لمن عبدي خوا لقل بينينك في مصاصر الفرمي الذاب كما يذوب الملح في الماء شون خيولنا آوات والدجال بس لقل شاي بحثة عيسى كسلامي خوالي به شون خيول آوات أتوتو فينطلق هاربا لبرو ناوي للسيريكا يكسر بش دكات عيسى وهلدي راكا فيدركه عند باب اللد بيغمر صلى الله عليه وسلم عيسى دجال للاي باب اللد دقري باب اللد شونك الآن لقدس ولا دمشق شونك يبيوتي باب اللد عند باب اللد الشرقي للاي باب اللد الشرقي كأوتا لولا قدس سوا قريتك لقدس جيك لقدس هني شوني إن شاء الله للشام لسوريا لدمشق فيقتله أهلا بيا عيسى رافقنا عيسى دروزنكي كادعاء عيسيتك ادعاء مسيحيتك لبيا يكوشف فيهزم الله اليهود يترخواي قولة جولك أبزيني أم 7,000 جولك أو إسرائيلي كلو ياكوبوتو كهمو أوان إيشا كان كلو بالبشتي دجالي عن كردوا أوان أبزن بيرمى صلى الله عليه وسلم فيهزم الله اليهود إن جاء جولك أبزيني فلا يبقى شيء مما خلق الله عز وجل يتوارى به يهودي إلا أنطق الله ذلك الشيء شتێ نامێنێ خوا دروستی کرد بێت داڵدەی جوولەکە با لەو ڕۆژەیە ئیلا خوا ئەو بەردە ئەو دارە ئەو خانوە ئەو ماڵە ئەو عەرزەیە نێتە قسەکردن ئەڵێ ولا حجر ولا شجر ولا حائط ولا دابة نەدار نەبەرد نەدیوار نەحەیوان نە ئاژەڵێکیش نییە جوولەکە خۆی لە پارە بشارێت و ئیلا خوا ئەو شتە دروستکراوەیە نێتە زمان ئەڵێ چی إلا الغرقة إلا داري غرقد نبي دارك وضم توتركا لنا وجولك يا زورا إيروين داري توتركي بيوتي لا يخمان غي أو دار حرها مو إخواي جورا يعني أنا تقصى لا تنطق إلا قال يا عبد الله المسلم هذا يهودي تعالى فاقتله إلا أو دار النبي حرشي مخلوقي كي إخواي الله عبدك إخوة هاي مسلمانك ورا مجولك بيكوشر لفدمي عيسى بكرتي كيسا خدمة جنابتنا باسكين إتر أوبر إخوشيو إسراحة دقرته بودنيا تيغمو صلى الله عليه وسلم طوبى لعيش بعد المسيح عايش خوشك بو أو جياني كوالا دوي مسيح هو خلق تياشين يؤذن للسماء في القطر ويؤذن للأرض في النبات خوار رخصة يابا عثمان الله عثمان بباري ذوي بركتي خو بين الدرو حتى لو بذرت حبة على الصفا لنبت أجد توك بخيت سر برد رقيق خواي روينت بركتك آوار جمساسا وحتى يمر الرجل على الأسد فلا يضره كياو بلاي الشيرات يبر الشق فلا ماري نادا ويطلع على الحية فلا يضر بي أن بمارك يتونادا ولا تشاح ولا تحاسد ولا تباغض نرق نكينا نبغض لخلقنا من التدمي كتابا عمل بيكتب لو حديث كان في صلى الله عليه وسلم فيكون عيسى بن مريم عليه السلام في أمتي حكما عدلا وإماما مقسطا أفرمي عيسى يكون مريم لأمتك كما بيت حاكمك دات فرور في شوايك الريك وراث أفرمي خاج أشكينت صليبك أو مسيحيانا أشكينت عام خاجي كبيانوية ممنوعية كأواي ناهلت براس حرامك أقوشتي براس لناوي أباد سرانة لا أباد بارا بخشين وازلي دينيد أفرميد ويترك الصدقة ياخذ ويترك الصدقة لسدني أوالخ بارا ناكري بخير أما جبوا يلا فقير نامنيا ويترك مصاصة فرمي خير كتاز وتاروجة نحتوا كثيرك اللي قبول لك فلا يسعى على شاة ولا بعير يتر بزنو مرو معنا ناكري وكو بلي بان زكاة ومعنا بلي بشي اللي جاكرا وترفع الشحناء والتباغض ركو كينا لنا ودولي خلق نامنة وتوزع حمة كل ذات حمة حتى دعباك جهر دار بي جهرك إخوان نقورنا يلا نسديو يعني أي بركتي بجرته وثالث تعميض أو خلق كان له مناهمتي كيف يشتم بسريان هاتوا حكم إخوانا الأرزاب القرارة حتى يدخل الوليد يده في الحياة فلا تضره من الدفخات ناو دمي مارو بيوي نادات وتفر الوليدة الأسد فلا يضرها ألم منال بردقريت الشير ودعباي درندا أوري لناتو فلا ماري لنادا ويكون الذئب في الغنم كأنه كلبها قرق لنا رانا مرة وكوا يصلق كي بيب شو الفاسك على أوتر لينا منه وتملأ الأرض من السلم أم دنيا برابيلا أشتي كما يملأ الإناء من الماء شو القاب برابيلا أو دنيا برابيلا خوشي وأشتي
ڕق نامێنێ وتكون الكلمة واحدة فيها مسلمانان يكا خلافات نامينه دم وجماعتي خو مجماعتي خو تو حزبي منو حزبي تو اشتان نامينه فلا يعبد إلا الله غير إخوة كفنا برسره وتضع الحرب أوزارا يترجنق شر نامينه وتثلب قريش ملكها ملك دصلات بثر بدس قريش ونامينه في صلى الله عليه وسلم وتكون الأرض كفاثور الفضة تنبت نباتها بأحد آدم حتى يجتمع النفر على القطف من العنب فيشبعهم ويجتمع النفر على الرمانة فتشبعهم وتكون الثور بكذا وكذا من المال وتكون الفرس بالدريهمات پیغمبر صلى الله عليه وسلم فرمي ذوي وكو دفري زيوي ليدت پاک صاف بيتوا اما باران بارد بأرض شوريت وكو دفري زيوي ليدت وك سردمي آدم روك چون لو سردمي بەرەکەتی هەبوو ئەڕوا ئاوە ئەڕوێت بە جۆرێک کە کۆمەڵە خەڵکێک لەسەر گۆڵەترەیە کۆبنەوە تێریان نەکات کۆمەڵی خەڵک لە یەک گۆڵەترێ ئەمەدە گۆڵەترەکە گەورەیە بەرەکەی ئەمەدە بەهێز و جوانە بە یەک گۆڵەترێت تێرەخۆن وە کۆمەڵە خەڵکێ لەسەر هەنارێک کۆبنەوە تێریان نەکات دوایش ئەفەرمێت لە حەدیثێکی ئەفەرمێڵێ لە توێکڵی هەنارەکەی خەڵک پاڵایەتەوە لە سێبەری توێکڵە هەنارەکەی ئاخێ ئەمەندە هەنارەکە گەورە ئەبێت لەوکو فەردەمی ئادەمی لێ دیار لە فەردەمی ئادەمە خێر و بەرەکەتی سەرزەوی پێشۆی دنیا بە گوناحی خۆی خەڵکی دنیا بە گوناحی مرۆڤەکان پیس ببێت دیارە بەرەکەتی فەردەمەوە بۆ لەوکو فەردەمی ئادەمی لێتەوە ئەفەرمێ وە نرخی گایەک بەوەندە و بەوەندە دەبێت گا زۆر گرانە بێ ئەفەرمێ بەڵام ئەسب بە چەند درهەمێ بێ عولەما فەرموو ئاماژە بۆیە گا کە بۆ زەرعات و مانەوان بەکاریان هێناوە لە فەردەما ئیشان پێ بیا خود بۆ گۆشتەکەی خوێ خەڵک حەزی لێوی استراحەتە گرانە بێ بەڵام ئەسم چونکە شەڕ نامێنێ و خەڵک ئیشی پێ نییە لە بە چەند پەنجایەکەی کڕی کاڵەن ئاماژەیە بۆ خۆشی خەڵک گۆشت خواردن و ئیسراحەت و زەرعات و ئاوەدانی بەڵامی تر کەس پێویستی بە ئەسب ناوێت چونکە ئەس ئاماژەیە بۆچی بۆ شەڕکردن وپێغمبەر صلی الله علیه و حدیثی که فرمایه و یهلك الله في زمانه الملل كلها الا الاسلام حتى دین هێرە سەردەمی عیسا لە ناوچە الا ئیسلام نەبێنێ خەڵک تەواو ئەم هەموو معجزە ئەم هەموو دەسەڵاتی خوا لە ئاسمان و عیسا بینن دێتە خوارەوە هەرچی هەناسە هەیە کافر بێتە بەدەمی ڕۆحی دەرەچێ خەڵکە هەموو ئیمان دێنێ پێغمبەر صلی الله علیه و سلم ڕۆژێکیان ابن حرملە بۆمان ئەڵێ لە پولیەوە بۆمانە گێڕێتەوە ئەڵێ گوێم لێ بوو پێغمبەر صلی الله علیه و سلم خوتبەیەدا پەنجەی خۆی بەستە بوو پێغمبەر صلی الله علیه و سلم دوو پشکێ بە پێغەمبەری دژمن نەماوە وإنكم لا تزالون تقاتلون عدوا حتى بردوام أم أمتي من الجهاد بالشركة قتالك ببيع وستان ألان شر ماوا ألان غزان ماوا ألان جهاد كاتين ماوا النخير أم أمتي من وإنكم لا تزالون تقاتلون عدوا ببردوامي والشر لقل دجمني خوتانا أكل جهاد هل هي حتى يأتي يأجوج ومأجوج حتى يأجوج ومأجوج جهاد وستاني حتى يأجوج ومأجوج دي جهاد وەستانی نییە و شەڕکردن بەردەوامە نەڵەن شەڕ وەستا و جیهاد وەستا کاتی نییە شوێنەکەی وانییە بەکەڵک نایە حتا یاجوج و ماجوج دێ بەردەوامە جا ئەلەوێ وەفی یاجوج و ماجوجەکە ئەفەرمێ عێراض الوجوه دەموچاویان پانە صغار العيون چاویان بچکۆلەیە شهب الشعاف من كل حدب ينسلون ئەڵێ قژی تەپڵەسەریان سپیە قژی تەپڵەسەریان سپیە دەمو چاویان پانە چاویان پچکۆلەیە قژی تەپڵەسەریان سپیە و لە هەموو بەرزاییەکە و دێنە خوارەوە شۆڕە بنەوە بە سەریعی دێنە خوارەوە دەمو چاویان هەر دەڵێ قەڵغانە کە ئەنە وجوههم المەجان المطرق دەمو چاویان هەر ئەڵێ قەڵغانە هەندێک لەم صفاتانە نەگەوەی کە تەپڵەسەریان سپی بێت بەڵام ئەوەی کاڵە دەموچایان ئەڵێ قەڵغانە جاجار پێغەمبەر صلی الله علیه و سلم لە باسی مەغۆل و تەتەرەکانە باسی کردووە فەرمووی دەموچایان ئەڵێ قەڵغانە یاخود ئەڵێ دەموچایان پانە و چایان بچکۆلەیە بەس ئەم صیفەتەیان کە ئەفەرمێت شهب الشعافی کاڵە تەپڵەسەریان هەر هەموو سپیە ئەمە لای ئەوان نییە ئەمە صیفەتێک لە حەدیثێکا کە نواسی کوڕی سمعان بۆمانە گێڕێتەوە ئەفەرمێت لەو کاتەیە کە عیسا دەزیێنێ بەسەری مجاهدەکانی زمانی محەممەدی مەهدیا و دڵخۆشیان هاتە و شوێنەکانی خۆیان لە باشتا پێڵێ ئەڵێ إذ أوحى الله إلى عيسى لو كاتيا خوا وحي بو عيسى أليرد إني قد أخرج عبادا لا داني لأحد بقتالي مالا عيسى كوم الله عبدك خوم من نار دوا كفت وانا شرك الدنيا نير لقليانا نليتم جهاديانا كمغزيان لقلاك أم صفة الزور ليريا مهمة شويني أويتيا بوستي بخوا بعيسى لا وحي بوني لا عيسى کۆمەڵە عەبدێکم ناردووە ناتوانانی بچی شەڕیان لەگەڵا بکەیت چۆن عیسا خوا تایبەت ناردوێتی دەجالی کوش کە کەس پێی ناوێنێ جێشی دەجالی هەموو لەناو بن کەچی خوا پێڵەڵە نەچی شەڕیان لەگەڵا بکەی ها
لا يداني لأحد بقتال كذنات وأن يبتشي الربر أم ياجوج وماجوج بيتوا نجي مسلمان كان بي بفتاري أو بلان بوثي بلي جهادي أنا كمو كوجم لا يداني لأحد بقتال فحرص عبادي إلى الطور عبد كان مبارك كبال كيوي طور اللي كان أخوتها قايم كان مش بال كيوي طور نجي الربر بياجوج وماجوج تشوك لا يداني لأحد بقتال كذنات وأن شرع لقلابك إجا فريو يبعث الله ياجوج وماجوج إجا خوي يقول ياجوج وماجوج نري وهم من كل حدب يثبون حتى